تەقریبەن 10 مانگ 10 کرێ قەرزارم ئێستا. 10 کرێ؟ ئارە بەخوا. باشە تەحەمولی هەیە لەبەر گەرمایە؟ کورە بە قورعانەوە تا خەریکە بوریەمەوە. هەموو ژیانێ ئاوە. ئارە بەخوا. ئارە بەخوا خەریکە ڕێگە بوریەمەوە خوا وەکیلی بێ. تۆ خانەنشینی کوێی؟ ئێمە لیوە هاوبەشەکانین. بە قورعان ئەمە ژیان نییە نە بەخوا. ئاساییە پرسم تەمەنە چەنە؟ بەڵێ. تەمەنە چەنە؟ 53 ساڵم. 53 ساڵ. ئارە وەڵا. چەند ساڵ خزمەتێ هەبوو؟ 23 ساڵ. دوای 23 ساڵ خزمەتکردن لەبەرم گەرمایی مانگی حەوتا لێرە دانیشتووی؟ ئەی چی بکەم کاکە گیان؟ بەخوا بژێوی ژیان ئاوا لە خەڵکەکە. ئەگینا پێویستی پێی نەبێ بەخوا ناوی بوێرە. سێ نۆدان من لە مانگی دەوم عاشمە ڕێگرتەوە بەخوا. بۆ لە مانگی دەوە؟ ئەخی لە مانگی دەوە خانەنشین بووم معاشیان نایەوە بە ئێمە. ئێمەش تا 6 مانگ 7 مانگ نادەنێ معاش. لیوە هاوبەشەکان ئاوایە. چەنی تر تەحەمولەکەی لێرەیە بۆچی زۆر وەڵای ئەو بەرنی و تا دیگە من تەحەمول کەم بە حەقی خوا. ژیان ڕێگە بوریەم بۆ. لەو ماوەی کە مووچەتا وەرنەگرت بژێوی ژیانت چۆن دابینەکرد؟ بە قورعان بە قەرز و قۆڵە بردوومە سەر لە خانووی کرێشان. چەند سەر خێزانن؟ پێنج. پێنج سەر خێزان. بەڵێ. بەڵام ئەم معاشەی تۆ بەچی؟ بەخوا بێ بیەمە بە قەرزە. لێمێنێتەوە هیچ؟ بەخوا لەوانەیە شتێکی بمێنێتەوە. شتێک بمێنێتەوە. ئارە وەڵا. تەقریبەن 10 مانگ 10 کرێ قەرزارم ئێستا. 10 کرێ؟ ئارە بەخوا. ئارە بەخوا. بەنیازی چی بکەیت؟ وەڵاهی چی بکەم؟ شکری خوای گەورە ئەکەم. پشتم بە خوای گەورە قایمە بەس. بەس باشە بۆ ناچیتە سێبەرێکەوە؟ وەڵڵای زۆر نییە کاکە سێبەری چی بەخوا دا هەمووی سەرەی گرتووە خۆ بەخوای چی هەیە لە بەیانیەوە لێرەیە وەکو من. بەخوا هەیە لە دوای منی تۆ هاتۆدا لە پێشوەکان. من لەو لاوە بیستم تیان لە چواری بەیانیەوە لێرەی. نا وەڵا من لە چوارەوە لێرە نیم. لێرە خەڵکی تر. خەڵکی تر وەڵا تیایەتی دوێنێ وارە هەوێکەی دەستیم کردووە. یەگەی ئێوە داواکاریتان چییە؟ داواکات ئەم وەڵی شوێنتان بۆ چی داواکاریمان دەکرێ؟ ئەوەیە یا ماخەنە سەر هەژماری من یا بێتەوە بە تەوتینەوە بەس لێرە لە جاتمان بێت.